پێشەویست بەخێر بنەوە بۆ بەرنمەیەکی دیکەی ڕاوێژ لە ڕاوێژی ئەمجارەدا میوانداری دەکەین کورد وەکو فاکتۆریکی سربەخۆ هاتە حسابەوە و لە بەرنامەی ئەو هەوتوێی ڕاوێژدا دکتۆر ئەشعەت ڕەشیدی میوانە شەڕیەوەڵی کەندا و شەڕی دووهەوە دوایەوە کە ڕژیمی پێشووی بەغدا دروخا کورد بوو بە فاکتۆریکی سربەخۆ لە دەوری کوردستان لە پانتایی پەیوەندە ناونەتەوەییەکان و سیاسەتی جیهانی دەدوێ ڕاوێژ ئەمشەو کاتژمێر نۆی شەو بە کاتی ناوەندی ئەوروپا سەردانی لاپەڕەکانمان لە فەیسبووک و تویتەردا لەبیر مەکەن